کۆربەندێکی ئابووری ڕۆژی سێشەمە جێبەجێ ئەکرێت لەلایەن کۆماری ئیسلامی ئێرانیەوە، بەڵام دیارە کۆربەندەکە بە بەشداری وەزیری دەرەوەی ئێرانە و کۆمەڵی بەرپرسانی گەورەی ئێرانی تایە کەوە لە ئاستی مەسئولیتان بۆ جێبەجێکردنی ئەو بڕیارانی کەوا مەبەستیانە و مەسائلی ئیقتصادی و کێشە ئیقتصادیەکانی نێوان ئێمە و ئێران بەرەو تەخفیفبوون ئابادییان چارەسەری کێشەکان بکا بەتایبەتی ئەو کێشە سنووریانە و ئەو مەسلەی پارانی کەوا هەمانن لە ئێرانە هینی حواڵەچیەکان و هینی سنوور کۆمەڵی کێشەمان هەیە هی مەرزەکان. ئەمە قسەیتی ئەکرێت و لە هەمان کاتیشا ئەو هەیئەتە حکومیە گەورەیە کەوایەت بۆ کوردستان کۆمەڵی بازرگانی تایە لە هەموو سێکتەرە جیاوازەکان کە ئەیانەوێ بێن بۆ ئێرە کۆبوونەوە بکەن لەگەڵ بازرگان و پیشەساز و وەبەرهێنەرەکانی هەرێمی کوردستان بە تایبەتی سلێمانی، چونکو ئەم کۆربەندە بەتەنها لە ڕاستە لە سلێمانی کرێ، بەڵام بەتەنها بۆ سلێمانی نییە، ئیقلیمی کوردستان هەرێمی کوردستانی تیا هەیە، مۆسڵە، کەرکووکە، دیالێە، نەجەف، یعنی زۆرێ لە شارەکانی عێراقی تیا هەیە، ئەکسەرێتی شارەکانی عێراق بەشاری تیاکەن.